هەمیشە درەنگ گەیشتمێ. با بڕۆین بڕۆین ئێرە ئەوڕۆ دەمەوێت شوێنێکی زۆر خۆشتان پێ نیشاندەم. پێی دەڵێن Granville Island. ئێرە یەکێکە لە شوێنەکانی زۆر زۆر جوانی ڤەنکوڤەر BC. ببەخشن زۆر عەجەلە بوو. ئەگە ببینن بەلەمەکان هەمووی لێرە پارک دەکەن. یەک دنیا بەلەمی لێیە، خەڵک دێ لێرە بەلەمەکانی دەیڵێتەوە بۆ کاتانێ تەنگەنەفەسم زۆر هەڵات بۆ کاتانێک کە نان هەیە بەکاری بێن لێرە دایدەنێن و گەویستیشیان لێرە دەیبەن بۆ شوێنەکانی تر وابزانم بە کرێشی دەگرن. وەرن با بڕۆین بادەمێ شوێنی ترتان پێ پیشان بدەم. زۆرم حەز لە یەکێک لەو بەلەمانە بکڕم. ئەو بەلەمانە هەموو خانوونە، وابزانم ماڵیان لە ناویدایە. ئێرە شوێنێکی زۆر historical ە. هۆ ئەگە بیبینن پێی دەڵێن Granville Bridge کە بەوێدا خەڵک دێن بۆ ئەو Granville Island ە. نیزیکە لەوێ ڕێک لە پشت پردەکەیە، پردی گرانڤیلی پێڵن. بۆ زانیاریتان گەر ویستان بێن. بەلەمەکان زۆر گرانن، پارەیەکی یەکجار زۆریان دەوێت، ئەبێ زۆر دەوڵەمەند بی کە بتوانی بیکڕی. okay با بڕۆین شوێنی تریش ببینین. لێرەش یەک دنیا مەتعەم و شت هەیە بەرامبەر بەو بەلەمانە. بە خۆی دادەنیشێ coffee و شت دەخوا، drink و شت دەکڕن لێرە. با بیبینین زانین چیان هەیە. زۆرم ئێرە پێ خۆشە، هیوایەتمە زۆر زۆر دێم بۆ ئێرە. یەکێک لە جوانترین شوێنەکانی ڤەنکۆوەرە، لە ناو شاریشە. زۆر ئاسانە بێی بۆ ئێرە بە پاسەکان، زۆر زۆر بە ئاسانی دێی بۆ ئێرە، پێویست ناکا بە سەیارەی خۆت بێ، بەبێ سەیارەش ئەتوانی بێی. ئێ چۆن بوون؟ هەفتەکەتان خۆش بوو؟ دوێنێ زۆر خۆش بوو بۆ من، بەڵام زۆر باران دەباری. ئەوڕۆ باشە، باران کەمە. ئێرە خەڵک پێی دەڵێن Raincouver، یانی دایمە باران دەبارێ. سەیر و مەتعەمانەش بکەین. دنیا خەڵک بۆ خۆیان دێن لێرە دادەنیشن. بەس تازە من نانم خواردو برسیم نییە، بۆ ڕۆژێکی تر بن. ئەگەر حەزتان لە نان خواردنی خۆش خۆشە بکەیت. A restaurant. وا دیارە لێرە خواردنەکانیان هەموو ماسی و خواردنی دەریایینە، fish food یا fish company. ئەوانەی کە حەزیان لە خواردنی ناو ئاوە دەتوانن بێن بۆ شوێنانەش. چی بکەین؟ شتێکی زۆر خۆش بۆ ئێرە هەیە، زۆرم حەز لێ ئەوەیە کە من حەزم لە art و شتە نەقاشی و کێشان و ڕەسم کێشان و ئەوانەیە. یەک دنیا store ی لێیە، ئەتوانی ئەو شتانە لێرە بکڕی یان شتی دەست بە دەست دروست بکەی. شتی original و organic ەکەی لێرانە دەست دەکەوێت. سەحنەکەشی زۆر باشە. ئێرە ها art وابزانم ڕەسم و وێنە و شت دەفرۆشن، ئەتوان بیبینن ئەگەر پێتان خۆش بوو. جاروبار ئەو کەسانێک کە حەزیان لە ڕەسم و وێنە و شتە دەتوانن بێنەوە شوێنانەش تاقیکەنەوە. زۆر شتی First Nation ەکانی لێ. First Nation ئەو کەسانەن کە original کەنەدینە. ها سوورپێستەکان توپ و شت بەوانیان هەیە، کڵاو شتەکانیان هەیە، بە ئەسپ و شت ئەڕۆن. ئەوان هەوەڵ کەسەکان بوونە کە لە کەنەدا نیشتەجێ بوونە. دوایی ئەوروپیەکان هاتوون ئێرەیان داگیر کردووە، بۆیە خەڵکێکی یەکجار زۆر لێرە هەن و هەموو وڵاتێک کەس ئێرە بە خۆی نازانێ بە ئی خۆی و هەموو بە ئی خۆشی ئەزانن لە هەمان کاتە. ئەوەی زۆر خۆشە. زین جازەمان دەدەن. Oh, okay. Yeah, yeah. Well, as long as you list the gallery and if you make close-up of the paintings, list the artist. Sure. ئەڵە ئەگەر نە دەست لە هیچ نەدەن ئێڵی. Thank you so much. Yeah. Yeah. Okay. با بڕۆین ئەو لاس. Oh my god. شتەکانیان زۆر جوانن. وابزانم هەمووشی بە ئیشی دەست کراوە. ئیشی دەستی First Nation ەکانن، ئەرەوانەی باسم کردن. بەرازم. بەس ئەوانە بەڕەش بەڕەشەکان. نەشنەکانەتن زیاتر نازانم تێکەڵاویان کردو ڕەش و First Nation و هەموو شتێ. سەیری ئەمە مەکەن عەیب. شتێک نەشکێن. ڕۆژێک ئەتان بێم ئەگەر حەزتان لێ بوو پارکێکی لێ ئێرە هەموو دارەکان ئاوا دروست کراون و دارەکان تاشراون سیمبولی First Nation ەکانە ئەو کاتە کە Aboriginal ەکان لێرە بوون ئەو کەسانەی هەوەڵ کەنەدیەکان ئەوان دارە ئەو داروشتیان پەرستیوە یا چیان کردووە بۆ دوعا و شت بەکاریان هێناوە نازانم زۆر بەڵام زۆر دارەکانی زۆر جوانن بە شکلی زۆر زۆر جوانیان بەکارهێناوە با بڕۆین بزانین چی لە قاتی سەرەوە ژێک دنیا شتی لێ وابزانم ئەیان فرۆشن ناوی ئەو کەسانی کە دروستیشی کردو لێرە نووسراوە دەتوانن هەموو معلوماتی ئەو تابلۆ ئەو statue انە بزانن لەو نووسراوانە. ژماری کوڕە کاشتە جانانە تۆ بڵێ چی بێ ها داخوازانەوە چیە من نازانمەوە چیە چی dried seed pod دەڵەوە دەنکی شتێکە کە وشک کراونەوە بە 990 دلار دەیفرۆشن کەسێک بە نێوی ئەلبەرت دروستی کردو باشە وەڵا گرانیش نیە بەڵام زۆر جوانە شتە جوانە بۆ زۆرتری ئەفریقایە شتە باشەکانە لەوانەیە ئەمریکی بن من زۆر لێیان پێ ناگەم دەبێت history زیاتر بخێنمەوە وابزانم ئەوە ئیشی First Nation ەکانە ئەگەر بێنە ئەو لایە جا سەیری بکەن زۆرتر ئیشی First Nation ەکان بۆ شێوازەیە چاوی گەورە و ئەمانە کێشنەوە چاویشیان بچووکە بەس نازانم بۆ چاویشت گەورە کێشنەوە ئەوزانم حەزیان لە چای گەورەیە بڕۆین با بچین شوێنی تریش تاقیکەینەوە. زۆر حەزم لێ باسی ئەوتان بۆ بکە ئەوە نەوعەک دەستبەندە درێت bracelet ە کە بۆ عیدی میلاد بنەماڵەکانێکت بۆ دەکرێ و هەر ساڵە یەک دانە مۆرو یا یەک شتی جوانت دەتوانن بۆ بکڕن بنەماڵەکەت کە پێوە زیاد بکەیت کە لەوانەیە دوای چەندین ساڵ پڕ بێتەوە دەستەکەت پڕ بێ لە هەموو مۆرۆکان و هەر مۆرۆ سیمبولی شتێکی لێیە گەر سەیریان بکەن ئەو دوکانە ئەیکا وابزانم شتەکان هەموو بە ئیشی دەست دەکرێن زۆر جوانە بەڵام ئەوڕۆ کاتم نییە ناشمێ پارە زۆر سەر خەتان نەزانن کچەکان حەزیان لە شت کڕینە ئەگەر بچم ناو دوکانم پارەکە خڵاس دەکەم ئەو دوکانانە ئەوانە store انە هەموو شتی زۆربەی original کەنەدیەکان چیان حەز لێیە یا ئاڵای کەنەدا و زۆر شتی First Nation ەکان کە وەک باسی کرد دارە چاو گەورەکان ئەفرۆشن زۆر خۆشە گەر بێن بۆ ئێرە یەک ڕۆژی تەواو ئەتوانن هەموو شتێک ببینن لە تخوا وەرە با بچینەوە شتانە پێ ئەوەتان دارەکانی First Nation ەکان زۆرم حەز لێ یەک دنیا شتی تر کە وەرە با بچینەوە لەشان پیشاندەم Hi, you have a nice day. ئەوە دەڵێ dream catcher, right? Yes. Yeah. Dream catcher بۆ ئەوەیە کە گەر خەونی ناخۆش ببینی بە شەو ئەوانە خەونە ناخۆشەکان دەگرن و خەونی خۆشت پێدەبەخشن خەڵکی کەنەدا ئەلەوانە دەکرێ و لە ژێر سیسەمەکەی دادەنێ لەسەر سیسەمەکەی دا ئەڵی داوەسێ بۆی خەونی ناخۆش نەبینێ ئێوەش دەتوان تاقیکەنەوە بزانین وایە من تاقی نەکردۆتەوە ڕاستی بەس حەزم لێیە تاقیکەمەوە یەک دنیا شتی لێ جەمجە وانە هەموو سیمبولی کەنەدانە بەرە ئەو کارمامز و ئەو شتانە ورچ و ئەوانە جێی شاتن زۆر جوانەوە ئەگەر ویستان هەدیە بکڕن لە کانەدا بۆ وڵاتانی تر حەول بدەن ئەو شتانە بکڕن کە سمبلی کەنەدانە. یا لە هەر وڵاتێکی هەن شتی ئەو وڵاتە بکڕن گرنگ نییە چەندە پارەی پێ دەدەن بەڵام شتەکە نیشاندەری ئەو وڵاتە بێ بۆ خەڵکە ها مەسەلەن ئەوانە هەموو نیشانی دەدا کە ڤانکوڤەر و کەنەدا و سیمبلەکانی ها ورچ و شت زۆر خۆش زۆرم حەز لە جگەیەوە ئەوانشم بەدەست دروست کراون زۆر جوانیان دروست دەکەن ئەو شتانە ئەو بازنانە هەمووی فرسێکی Thank you so much. گە پێویستمان بە umbrella ش بوو بێن لێرە بکڕین جارێشتا باران نابارە بە زۆر باری هێندە خۆتان ئەزانن بۆ کەنەدا بە تایبەت ڤەنکوڤەر دایمە باران دەبارێ و دایمە دەبێت شتێکی یا جلکێکی بارانی پێ بێ جاکێتێکی سوک یا umbrella یەکت پێ بێ چەتر بۆی بارانەکە تەڕت نەکە. شتێکی زۆر زۆر خۆشتان پێ نیشاندەم خۆم هەوڵ جارمە تاقی دەکەمەوە حەز دەکەم ئێوەش لەگەڵ من بن و ببینن ئەو شتێ ینی من قەتم تاکسی نەبینیوە لەسەر ئاو ئەوڕۆ ساری تاکسی ئەبین بەسەر ئاودا دەڕوا و وابزانم دەڕواتە ئەو بەری ئاوەکە ئەشترسم نەکەوینە ناوەکە بەڵام حەز دەکەم بچیم بیکڕم تۆ بڵێ لە کوێ بیکڕم لێرە ئەتوانی boat rental ئەتوانی ئەگەر دەتەوێ boat ێک یانی ئەو بەلەمانە بەکرێ بگری بە 45 دلارێک دان ئەتوانی لێرە بەکرێ بگری ئەو بەلەمانەی کە لێرە پارک کراون ئەتوانن بە کرێشیان بگرن بە کرێشیان نەدەن I didn't know this. بڕۆین بزانم لە چۆ بەکرێ دەکرێت لە چۆ ئەوە بڵیتەکە بکڕین بڵیتەکە بکڕم زۆر هەیەجانم ئێستاری و پاسان زۆر خۆشە تۆ بڵێ نەکەوێتە ناوەکە Hello. Hi. Can we get two tickets? For the bus. Yeah. Yeah? Where are you headed to? Oh, there's different places. Yeah. For two adults, we have 20 minutes. And oh no, not these things. I guess this one. Yeah. Are you looking to go somewhere? For the specific? small bus, taxi, stuff. Exactly. Stuff. Yeah, that's us. But we just need to know where you're going because the prices vary depending. Yeah, how on many how far. minutes is it? Can you tell me? Yeah. Are you going somewhere specific or do you want to come back? It's here? our first time. We don't wanna. I'm scared a little bit, but okay, yeah. short one is better one. So do you want to end up back here or do you want to end up? End up somewhere? here, but End yeah, up- I want to come okay, back I see. here. Yeah. So there's two options for that. There's a 20 minute cruise, and that one takes you up to Kitsilano and back. And there's a 40 minute one, and that one takes you down the side. یەک دانە 20 دقەیە دەمان با و دەمان گەڕێنێتەوە. Okay, two of them. Yeah. The 20 or the 40? 20, please. Oh, this much. And then سەحرەکەشی زۆر باشە. Didn't work? Okay, you take cash as well? We take cards just to time. Oh, tap here? دایمە عادەتم هەیە ڕەسیدەکە وەردەگرم بۆی ئەگەر شتەکە ئیشی نەکرد یا مشکلێک هاتە پێشە دایمە حەول بدەن ڕەسیدی شتێکی کە ئەیکڕن هەتان بێ بە تایبەت خواردن ئەگەر نەخۆش کەوتن پێی و ئەتوانن شتێک نیشان بدەن کە کڕیتان. Perfect. Yeah, and then you just want to Yeah. wait by the yellow sign at the end. دەی باش. Thank you. ئەبێ لێرە دانیشین. Oh, 20 minute cruise. سەحرەکەی زۆر باش بوو بە 8 دلار دەتوانی دەور تا دەوری ئەو منطقەیە بتبا و بتهێنیتەوە ئەگەر حەستان لێ بتوانن 40 دقیقەشی هەڵبژێرن. زۆرم پێ خۆشە ڕۆژێک بێم بزانین یەک دانە بەلەم بەکرێ دەگری و بە 45 دقە توانی بەلەمەک بەکرێ بگری بۆ خۆت بە 45 دۆلار. تەمەکەشی زۆر باشە. All right, here we are, Granville Island. Have a good one. Thank you. And I was thinking about it the other day. I even did Good night. Have a good one. لە کەنەدا government ەکە یانی حکوومەت حەزی لێ نییە خەڵک خواردن بدا بە ئاژەڵەکانی ناو ینی باڵندەکان و ئاژەڵەکانی کە لەناو پارک و شانە ئەیبینی خۆیان خواردن شتی پێ ئەدەن تکاو لێ دەکەم مایان و نەخۆش دەکەون. ئەو شتێکی باش نییە یان یارمەتیان نادەن و ئەگەر پۆلیسیش ببینە حتمما غەرامەت دەکات نزیکەی 200 دلارێک. خواردن مەدەنە بە ئاژەڵەکان. خۆی ئاوە خاتەوە. حکوومەتیش حتمما خواردنیان دەداتێ، پێویست ناکە خەمیوان بخۆن، ئەوانە تێرن. خۆیان ماسی ئەگرن لە ناوە کە دایمە ئەم ماسی لێیە، ماسی دەگرن خۆیان شتی. تۆزەکە ترسم نەکەینە ناوکە بە خاتر خوا. ئەوانە لە پێشەمە بوونە بێ بڕۆن. Have a good one. Maritime Museum, Vanier Park, Kitsilano. I don't know where we're going. Is the You're right doing the one? 20-minute cruise and the masks are Yeah. required on board. Sure. Thank you. Masks on, please. Yeah. Three trees leading. Oh yeah, it's lower, isn't it? Yeah, you're right. Oh, really? Oh no, it's lower. I know. That's out of the 3 West. Tickets, cash, watches, jewelry, whatever you got on hand. Right there. Tickets. Yeah. Yeah. Here's for us too. Okay. You guys are from Canada? Vancouver? Well, she is. She lives in Vancouver. You live in Vancouver. But I'm Where are you in from? Washington State. Oh, nice. Yeah. Welcome Where to are you Canada. from? Here, in You're here. Canada, but I never came here to Granville Island. Oh, really? Yeah. It's my first time. It's so exciting, actually. My friend introduced it to me, and I said, okay, let's go and see some. Did you get anything at the market then? Not yet. We want to come back and then Okay. go for shopping and get something. Did you get something? Yeah, we ate soup. Oh, We got soup. nice. Yeah. it was What good. was the soup? She had salmon and I had split pea and mushroom. Oh, nice. Was good? It was good. Yeah? I might try. Yeah. Yeah. I'm craving It's a a good soup. soup afternoon. Oh, that's good. Yeah. Are you documenting all your travels? Yeah, we're going. My friend is traveling. We want to see it, show it to our friends what we do and where we go. And yeah, Where's he from? Same. He's from Vancouver, but we just started. We want to go and explore everywhere together and show it to our friends from the YouTube. Very smart. That's the way to do it. خانمەش کچی خەڵکی واشنگتۆنە لەو ڕاهاتۆ سەیری بکە بۆیش هەوڵ جارە سەری تاکسیانە بێت. زۆر خۆشە دایمە خەڵک دێن لە شارەکانی دیکە ڕادێن بۆی کە سەیری زۆریش دەنگە دەنگ هەیە نازانم جۆتان لێ دەبێیانە لەبەرەو ماسکانش بەڵام خەڵکێکی زۆر دێ بۆی کە ئێرە ببینێت حەزیان لێ زۆر خۆشە من ترساوم تۆزێک ئەگەر هیچ هەستەکەم نییە. تۆ بڵێ نەکەوینە ناوەکە تۆزێک مەلا ئەزانم. ئێستا ئەو بەرە دەبێتە نزیک دەبێت لە چوو. نازانم لە کوێیە. ئۆ ئێرە swimming pool ەکەی ئی ئەوەیە. ئێرە English Bay ە. لەبەرئەوەی دەنگی بەلەمەکە یەکجار زۆرە هاڕەهاڕی دێ دەنگی من نایە باش بۆتان جا تا دەچینە ئەو بەری ئاوەکە جۆگرن لە موزیکێکی خۆش ئەتان بینمەوە. ئێوەش پێشنیارم پێشنیارمان پێ بکەنەوە خانمە پێشنیاری پێکردم کە بڕۆین بۆ Stanley Park دەچینە بۆێ We're speaking Kurdish if you don't mind Kurdish Kurdish. Yes Yeah Okay. Yeah So where are you from then originally? So we're from Kurdistan Okay. Yeah Very cool. Yeah What brought you here? We're here we're living here in Canada Yeah, how did you decide to come though to Canada? It was I don't know one day we decided to come. ئەوە گرانڤیلمان تێپەڕاند ئەوجار هاتین بۆ ئەو بەری ئاو گرانڤیلە ئەو بەرەش کیتسیلانۆ بیچە هاتین بۆ بەر ئەو لایە شوێنێکی زۆر خۆش و جوانە جەوەکەی و هەواکەی ڤانکوڤەر دایمە سافە دایمە زۆر زۆر خۆشە دایمە هەناسە و شت خۆش ئەتوانی هەڵگری لێرە بە تایبەت لە کاتەکانی هاوین و ئەوانە کە هەموو شوێنێک گەرم دەبێت ئێرە دایمە فێنکایەکی هەیە قەت نە ئەوەنە گەرم دەبێت نە قەت ئەوەنە سارد دەبێت کە تۆ نەتوانی بڕۆی بۆ دەرەوە دایم ئەتوانی بڕۆی بۆ دەرەوە بڕۆی بۆ biking hiking ینی شێوپێوان و ئەوانە بە باسکیل بڕۆی بگەڕێ زۆر خۆشە. تۆزێک باسی کوردستانم بۆ خانمە کرد. ڕۆژ باش. بە بڕۆ لە خوارەوە؟ Yeah, you can go. Are you gonna get out here? No, we're going back. You going back with me? Yeah. Okay. لێرە خەڵک دەژی لێو ناو ئەو بەلەمانە خەڵکێکی زۆر ژیانی تێدا دەکا بەس خۆیان دەخۆم ئێستا لە دەرگا دابە چایەکمان بەنێ. بەس نازانم چۆنە بەو چەند کۆنە بەس حەزم لەو شتە کۆنانەیە ئەزانی نەکەومە ناوەکە بە خاتی خۆم چەند جوانە سەیری کە ناو بەلەمەکە یەک دنیا شتی تێدایە خواردن شتی لێرەدا دروست دەکەن لێرەدا ژیانەکەن ئەخەون زۆر خۆشە زۆر جوانە ئێرە چاجیان پێدادا هەنە کەس دای دەپۆشێ هاوینان بەس دێ لێرە ئیسراحەت دەکا لە شارانی دی ژیان دەکەن یا لەناو ماڵەکانی خۆیان ژیان دەکەن لەناو ئاپارتمانە بەڵام هاوینان لەناو ئەو بەلەمانەدا دەخەون ژیان دەکەن بە مانگ هەبووە خەڵک لەناو ئەو بەلەمانە ژیانی کردووە وەک ماڵێکە خۆی هەندێک کەس خانوو ناکرێ بەلەمە دەکرێ Oh my god ئەو لایە زۆر بیر جوانە سەیری کەن ئەوەیان هەر زۆر جوانە ئەڵێی بە دار و شت دایسێ ها کورەی هەیە واو سەیری ناوەکەی کرد قەتم نەبینی بواوە لە نزیکەوە زۆر زۆر جوانە وەڵا دەستان خۆش بێ بە بۆنەی ئێوە منیش زۆر شتم بینی ئەوڕۆ ئەتوانی بیکڕی ئەو بەلەمانە پارەی دەوێت بەڵام وەبزانم لێرە توانی finance یش بکەی finance ینی چی ینی مانگانە پارەکەی بدەیت پارێک دادەنێ پێشەکی و مانگانە پارەکەی دەدەیەوە ئەویان زۆر جارە حەزەکەم لە ناو فیلمانەیە کەنەدا ئەوەی خۆشە بە تایبەت ئەو شارە ینی یەک دنیا شتی جوانی هەیە یەک دنیا شتی خۆش خۆشی هەیە کە ئەتوانن دایمە هەموو ڕۆژێ بە تایبەت ڤانکوڤەر خۆشێکی کە هەیە کە هەموو ڕۆژێ تۆ بڕۆی شوێنێکی نوێ بۆ سپینەکەی شوێنێکی تری نوێ هەیە تۆ بیبینی قەت خلاص نابێ ئەو شوێنە نوێیانەی من من بەڕاستی ڕۆ هەوڵ جارێ ئێرە ببینم قەت بڕوام نەبوو ڕۆژێک بێم شوێنێکی ئاوا ببینم ینی هەیە و نەمبینی بێ چونکە خۆم حەزم زۆر لە گەڕانە دایما ئەگەڕام شتێکتان پێ نیشانە سەیری کەن خۆزگە لە کوردستانیش ئەوانە هەبێت خەڵک کە کتێبێکی ناوێ لە هەموو گەڕەکێک کتێبەکانیان دێنن شتێکی ئاوا دروست دەکەن کتێبەکانی تێدا دەنێ ئەی خوێندنەوە کتێبەکانی تێکەن و کەسێکی تر کە حەزی لێ بوو دێ بەلاش کتێبەکە سەیرەکە ئەگەر حەزی من حەزم لە مناڵ و شتە سەیری کەن ڕسمی مناڵم دیت ئەو فێر دەکات چۆن هاوشانە بەدەست بچنی لێرەیان داناوە منیش کە خوێنمەوە تەواو بووم دێم لێرە دای دەنێمەوە کەسێکی تر دێ ئەیخوێنێتەوە خۆزگە لە کوردستانیش ئەو شتە هەبێت تخوا گەر شتی وا دەتوانن دروستی کەن هەر بۆ خۆتان بەدەستیش دروستی بکەن شتێکی بچووکیش بێت بەس ها شتە جوانانە خۆشە لە یەک فێر بین و بەکاری بێنین زۆر زۆرم بەدڵا ئەو شتە زۆر جوانە Hi. Hi. You're wet. She is really. Yeah, How are I won't you? let her get No, I don't want near to. you because she'll she'll try to dry herself against your pants, and it's everybody's pants. That's cute. You are swimming, huh? Yeah. It's a nice day. Have a good day. سەیری مناڵانە تخوا بێ بە زمانەکەی بکەیتەوە ئاو. بەهار ڕەمەزانی مناڵی کورد بەسپەڕە بەخوا هەر مناڵ بەسپەڕە. ئێ بگۆ سەرمایە بکەونە ناو ئاو. بتخوا وەرە با بچین بزانین چی بکەین. Oh Danny boy, oh Danny boy, I love you so. What will you hear? And all the flowers die. If I am dead, as dead I well may be. To come and find the place where I am lying. And kneel and say, an Ave for me. ئەوە لەنگەرە ها ئەوەی دەنێو کەشتی ئاوێن ئەو بڵێ بە چێ هەستێتەوە لە کەنەدا ئەگەر کەسێک لە شوێنێک بمرێت ینی لەو شوێنە ڕوحی دابێ لەو شوێنە گیانی لە دەست دابێت خەڵکەکە بنەماڵەکەی برادەرەکانی نیزیکی هەموو هەفتانە دێن گوڵ دێنن لەو شوێنە دانێن لەو شوێنەی کە ڕوحی لە دەستدا بێت ڕۆشت دێنن دایدەنێن نازانم کێ لێرە گیانی لە دەستداوە بەڵام دایمە یادیەکەن و هەموو هەفتەش گوڵ دێنن من زۆرم بینیوە هەنێک جار بووکەلەکە ئەو شتەکانی دێنن لێرە دایدەنێن بۆ یادبوودی و کەسە و بە خەڵکیش بڵێن کە کەسێک لێرە گیانی لە دەست داوە ئەڕۆینەوە ماڵەوە زۆر سارد بوو ڕۆژێکی خۆش بوو بەلەمەکە تاکسی تاکسی لە خۆڵ تاکسی بە تیکتەکان حازر کە با بچۆم داناگە ونم نەکردو نانا پێمە Watch your step. Thank you. Thank you. Is Maritime Museum? The Maritime Museum is that building just behind you. Okay, thank you. No worries. Hello. So where we headed? Back to Granville Island. خۆش ئێرە ئەو ئێستا لەو سەرە کە دەڕۆینەوە بە تەنیاینا نەمبینە ماسکەکەم لێ دەدا لێم توڕە I'll leave the mask on. Okay نایەڵێ لەناو بەلەمەکەی ترا لەگەڵ ئەو ژنە باسم کرد وتم کوردستانیش خۆشە دەتوانی بڕۆی کوردستانیش ببینی ئەتوانی بۆ نەورۆز بڕۆیەوە پێم وت کە نەورۆز لە ڕۆژی 21 ئەتوانی بڕۆیەوە حەفلە و شتی یەکتریان فستیڤاڵی کوردیمان هەیە ئەوە باسی وڵاتی خۆمان بکەین لەگەڵ خەڵک بۆی کە خەڵکیش بڕوا کوردستان ببینێت و هەولێر ببینێت یەک دنیا شتی جوانمان هەیە لەوانەیە لە هیچ کوێی دنیا نەبێت بەس لە کوردستان هەبێت پێم خۆشاوە یا دایمە باسی وڵاتی خۆمان بکەین و بە خەڵکی بناسێنین کە ئێمە شوێنی خۆشمان هەیە okay. ئەو باڵندانە سەیرکە هەموو ماسی ئەگرن. But when you back in نایەوێت somewhere دەستم in the meadow, and in the highlands of the snow, I will be here in sunshine or in shadow. Oh, Danny boy, oh, Danny ئەو boy. هەموو ئاوە ها جەوەکەی چەند خۆشە هەوایەکی پاک تۆ ئەتوانی دارەکانی سەر لوتکەی و چێوانەش ببینی یعنی هەواکەی ئەوەندە پاکە چەندە جەوەکی خۆشی هەیە ڤانکوڤەر بەڕاستی. To come and find the place where I am lying. And kneel and say, an Ave for me. And I shall hear the soft you thread about me. And all my breath will warmer, sweeter be. For you I beg. ئەوە سەگی ئاوە. ئەی Susanna. Can I talk to him? I mean, See, not you're gonna trained be in any scared. sense. You're gonna be scared. Aslında bilmem. There it goes. Oh my God, he went? Oh, it's here. It's here. Oh, he's gone. سەگی ئاویمان بینی زۆر جوان بوو. قەتار نیوە سەگی ئاوی؟ جای ڕەسمەکەتان بۆ دادەنێم کە چییە لێرە لەناو ئاوەکانە زۆر ئەیبینی زۆر زۆر شتێکی شیرینە هەر وەک ئەکتی وەکی سەگ ئەکت دەکا. خۆی شیرن ئەکات و ماسی دەخوات دایمە لەناو ئاوە. گەیشتینەوە. هەی با بڕۆین. Thank you so much. Have a good day. Yeah, take care. Thank you. زۆر خۆش بوو. دائمەتان هێنم بۆ شوێنی زۆر زۆر خۆش لەگەڵ خۆمە. لە پێش گرانڤیل ماڵین دەچینە ناو ژوورەوە بزانین لە ناو ژوورەوە چییە گوزەرێت چی ئەبێت یەک دنیا خواردنی لێیە بس نەمبینیەوە هەر ڕەسمەکانیم بینیەوە زۆر زۆر هەیەجانم هەیە کە بزانین چییە. ئەو شوێنی مەدعەمەکانە جارێ با تۆزێکی دی بڕۆین ئەگە برسیم بوو دێمەوە ئێرە. خوا وەرە با بچین ئەو گوڵانە ببینین. خوا وەرن با ئەو گوڵانە ببینین. ئۆ پەنیرانە یەک دنیا پەنیری سیر هەیە. سیر کە ئەو پەنیرانە ئەبێ برش بێنێ ها ئەوە نیە پیس دەبێ ڕەشە بێ ئەو کاتەی خۆن دەنا نایخۆن خەڵکەکە. سیر کە هەمووی بە زۆر بە تام و خۆشن تیژن و حەز دەکەی یانی شتێکی جیاوازە خواردنەکانی ها ئەوانە هەنگوینن نا ئەو شیرەی گوڵوشکە ئۆرکیدێ هیوایەتم گوڵە هیوایەتم گوڵە سەیرکە کێ بۆ ڤالنتاین گوڵی برد من یەک گوڵیشم نەبرد ئەوانەش هەموو پەنیر و گۆشت و شتنەوانە ناو پەنیر نیەوە بەس گۆشتن 100 گرم 4 دلار 5 دلار. Oh, ئەبێ بۆ لای ناوبڕۆن ها ئەوەی Hello. Chocolate. Do you have 100% dark chocolate? Dark chocolate. Yeah, we have 100% dark chocolate. Yeah? Can I have? The big one? Big one. Dark chocolate. Like, Like a bar. yeah. Okay, dark chocolate زۆر باشە بۆ. We have a dark Yeah. chocolate tablet. Yeah. No, no, tablet one. Original dark, dark, dark chocolate. This is dark chocolate. Yeah, 100%? Not the honey. 70%. 70%? Okay, not bad. یەک دانە dark chocolate دەکڕم زۆر باشە بۆ زەعیف بوون حەزم لە چۆکلێتە. Yeah, sure. ئەو جانتای منە بچووکە. How much is it? بە 15 دلارە باشە یعنی 75% dark ە یعنی چۆکلێتی تەواو خالیسە. Thank you. Yeah, you're happy about it. You selling it with doesn't work? Work? Okay. Yes, please. Thank you. ئەتوانن ئەها ئەوانە بۆ هەدیەش بکڕە ئەگەر شوێنێک مەسەڵەن ئەچن یا برادەرێکتان یا ڤالنتاین ئەو شتانە ئەتوان بۆ خۆشەویستەکەتان لێرە چۆکلێت ئەنواعی مۆدێل بکڕن. من زۆرم حەز لە چۆکلێتە. Y verdura. یەک دنیا سپاگێتی لێیە. ئەوانە زۆر خۆشن خەڵک گۆشت و شتی دەکاتە ناوی دەیکوڵێنی گۆشتی تێدایە دەیکوڵێنی و حازرە خۆی تۆزە کاسی و ماست و ڕوب و ئەوانە مەعجون شتی تێدا دەکەی. بەلالیشی لێیە ئەوەش ئەوەتان هەیە؟ ئەیکوڵێنن. They're supposed to be delicious. هەموو گرانێک 6 دلار یەک دنک یەک دنک هەم یەک دنک هەنا شەش والله خراش بووە باش نییە. زانی شوێنی تری باشتری هەیە؟ من ئالێرژیم هەیە. فۆبیام هەیە بۆ ئەوەی. تازە ڕاڕم حاڵم خراپ دەبێ okay من کاتێ ئەو نەوعە ناوەکەشی نایەنم حەز ناکەم ناوەکەم کە ئەیبینم نازانم چیم لێ دێت ئەوانەی ئەم ناسن ئەزانن هەندێک جار okay با لەبیرم بچێتەوە ئەو پەنیرانە زۆر خۆشن تاقیان کەنەوە من خۆم حەزم لە پەنیری خۆزگە بێڵن ئەو ماسکە زۆر ئیزعاجە والله خۆ ئەوەیە ها پەنیری دڵیش هەیە ئەو پەنیرە ئەبێ بیتوێنیەوە ئەمەیان جارێکی خواردوومە زۆر خۆشە دەبێت تاقیکەنەوە دەبێت لە شوێنێکی گەرمی دانێ بتوێتەوە ئینجا ئەتوانی بیخۆی بەنان ئەوانەش هەموو شیرینیات و شتن گۆشتیش دەفرۆشن هیوایەتم ئەمەیە سێ بە 5 دلار okay حەزم لێ زۆرم حەز لێ ئێستاشە نەوعەک ئەوە نەمناسیوە دەنا سەیری ناکەم. Thank you. Can I have three? Yeah. Thank you. $5. Sure. لێرە هەمیشە دایمە ڤیزا بەکاردێنی پارە لەوانەیە لێت ون بێ و ئەوە بەس ئەوە قەت ون نابێ گەر ونیش بوو تەلەفۆن دەکەی زوو دەیبەستی کارتەکە و ئیتر کەس ناتوانێت بەکاری بێنێ هەتا یەک کارتی نوێت بۆ دێتەوە so ئەوە زۆر خۆشترە بەکارهێنانی کارت تا پارەی کاغەز بەس ئەوڕۆ پارەشم پێ تۆزێک شانسم هێنا پارەم هێنا لەگەڵ خۆم هەندێک شوێن بەبێ پارەی کاغەزی پێ بێ سەیری ماسی وشک کراوەکە ئەو وشکیانەکەنەوە جا دوای سووریەکەنەوە لە ناو ڕۆنش ئەوەش هەشپەیە. ئەوەش ماسیە سەری ماسیەکانەوە چەند گەورەن چاوەکانیان ئەوانە سیشڵن ئەو قوژاڵە کە قڕزاڵی حەزێ ئەوە زۆر خۆشە من سوپەکەی دروست دەکەم لەگەڵ مەعجونی تەماتۆ ئەوانە لێکی دەدەی تۆزێکیشی ئاو لە ناو دەکەی دەکوڵێ هەر بە هەموو شتێکەوە بەس خایەنی کەنەوە تۆزێک زۆر خۆشە بیبەر و لیمۆن شتان بیر نەچێ لێیدا ئەی کودو ئەوە یەکەمە ناو foil ێک ها ئەو کاغەزانە هەن دەیکەمە ناو فڕنەوە دوای چەندین سەعات بە هەنگوین پێدا ئەکەین ئەیخۆین. قەدیم دەمان کردە ناو تەندوور کەس ئەوەی کردووە؟ خواردن تۆ؟ چی بێ؟ Tea چایە. هەموو نەوعە چایەکیان هەیە، ئەتوانی خۆت بکڕی. بۆ خەوتن لێرانە شوێنی باشە. Oh, God. ئەها، ئەوانە مۆمن بە ئەوەی هەنگوین چا دەکەن، بە مۆم، بە چی پێڵێن؟ How are you? I'm trying to find out what we call in our language the name of what you made. Oh. شانە. شانە. Ah, بە شانەی هەنگوین، بە شانە. We call it شانە. Ah, it's sometimes you don't use the language and the special words won't come back. What is the line? Oh yeah, exactly. Yeah. So in English, honeycomb. Honeycomb? Yeah. Honeycomb لە English منیش نەمەزانی بەڕاستی. Oh, thank you. سپاس. In our language, thank you. سپاس. I can't hear the detail of it. سپاس. Oh, but Yeah. got it. And Thank you. What is your language? It's Kurdish. Kurdish? Yes. Oh, Kurdish. It's from Kurdistan. Oh, Kurdistan. Oh, wow. Yeah. You should visit there. We have lots of honey. Yes. And I know people from your part of the world really like honey, right? Yes, we love honey. Yes, that's true actually. Nice. Thank you so much. ئەڵێ کورد حەزی زۆر لە هەنگوینە و کوردیشیە ناسی. ئەوەی خۆشە لێرە هەموو کەس کوردە ناسی، زۆرم پێ خۆشە. ئەڵێ هەنگوینیش زۆرە لە لای ئێوە و خەڵکەکەش حەزی لێیە. کورد حەزی لە شتی شیرنە، خۆمان شیرینی. هاتینە دەرێ لە ماڵەکە، ئەو ژنە بزانین چی کردووە، مێزی داناوە. بۆچی داناوە؟ بۆ کێ؟ بڵێ چی بکەن؟ زۆر جوانیان ڕازاندێتەوە. Yes. Huh? Hello. Hello. Hi. Hello. You do advertising Them. for them? Yes. Yeah, Yes. nice. Pretty, huh? I know. Lots of yummy food. Yes. ئیشی و advertising دەکات ئەو خانمە، ڕەسمیان لێ گرێ و باندان. Standing here, like I to make you up. گوێ لە موزیک ڕاگرێت تۆ دەبێت. But the town is breaking so the taxi is waiting, don't is already and so on, come to die. So kiss me and smile for me, tell me that you'll wait for me, follow me like you never let me go. Leaving on a jet plane, don't know where I'll be. خۆی دایمە لە کەنەدا لەو شوێنانە موزیکیش هەیە، زۆر خۆشە، دەنگیشی زۆر خۆشە. So many times Live music. I play around so many times. I let you down, I tell you that. live music هەیە بەردەوام و خەڵک دێن نان دەخۆن کاتی نان خواردنەکان دێن لێر لە دەرەوە نان دەخۆن جۆ خۆش وەردەگرن لەگەڵ بنەماڵە Oh my god my music کە حەزی لەو سانگەیە وابزانم کەس ئەیناسێ نایزانم یا خەڵک دێن لێرە نان دەخۆن چێژ لە موزیکەکە وەردەگرن دێن بێکۆ دادەنیشن لەگەڵ بنەماڵەکانیان مناڵەکانیان مناڵ زۆریان حەز لێرەیە. لە Just Watch هەموو شتێک ئەبینن هەموو شتێک تاقیەکەنەوە بەس ببینن بەس سەیری شتی نوێکەن بەردەوام. زۆر خۆش بوو Thank you. Another TV, another song from the TV series in Netflix. I don't know if you have seen Narcos. You seen Narcos? No. If you haven't seen it, you have to see it. Okay. باسی فیلمەکەی بەلە چاوەکە. From Colombia. But the song is actually from Brazil. خۆی سپانیشە. From Narcos. باسی فیلمی ئیسپانیەکە. موزیکەکەیان لێ بدەم بزانین چییە موزیکەکە. Soy el fuego que arde tu piel, soy el agua que mata tu sed. Del castillo la torre yo soy, la espada que guarda el caudal, tú el aire que respiro yo, la luz de la luna en el mar, garganta que ansío vocal que te devora mi amor. Les deseos me vas a dar. Oh, dices tú, mi tesoro, basta con mirarlo. Tuyo será, tuyo será, tuyo será, tuyo será. ¿Cuáles deseos me vas a dar? Oh, dices tú, mi tesoro, basta con mirarlo. Tuyo será, tuyo será, tuyo será, tuyo será. I'm the fire that burns your skin. I'm the water that kills from within. I'm the castle, the tower I am. I'm the weapon that conquers the world. You, my dear, are the air that I breathe. The light of the bright shining star. The truth I devour at night and I fear to drown with my love. What wishes will you grant me, my love? Oh, you tell me by the treasure set your eyes on it. It will be yours.